پێشەکی بەناوی خوا بەردەوامی لە زنجیرە فێرکاریەکانی بەرنامەی ئیتاب لەوانەی 11دا باسی لۆدینگ ئەکەین بە ئیزنی خوا. سەرەتا ئەبێ لۆدەکانی خۆت تعریف بکەی، ئەویش لە دیفاین ئەچیتە لۆد پاترنس. لەوێدا لۆدەکانی خۆت تعریف ئەکەین. ئێستا ئێمە ئەڵێن ئەمانە با بسەڕێنەوە. بەڵێ، خۆمان ئەمانەوێ لۆ تعریف بکەین. ئێستا ئەڵێن کریمان سوپەر دێت لۆت هێر تایپەکەی ئەبێ بدەتێ، ئەمە تەنها ناوە، ئەبێ تایپەکە خۆت بیدەتێ، ئەڵێن سوپەر دێت لۆت ئاد ئەکەین. ئەڵێن ئەمجارە بە ئێرسکویک بی، ئێرسکویک ئەمەیانیش تایپەکەی ئەڵێ ئەدەیتێ، ئەڵێن ئێرسکویک واتە سیسمیک. لێرە داوای کۆد ئەکا، ئەتەیە بە چ کۆدێک بین؟ بەڵێن با ئەو کۆدی کە ئێمە ئیش لەسەر ئەکەین ASCE چەند ڤێرژنێکی هەیە، ئەمە 0205 ئەمانەشی هەیە. ئەوەی خۆمە ئێستا ڤێرژنی نوێ دەچووە ASCE 7 بەکارئێنین، ئەڵێن ئەد نیو. بەڵێ، ئەمجارە ئەڵێن وین لۆد، ئەچینی تایپەکەی وینمان هەیە. بامان شێوە داوای کۆدەکە ئەکا، ئەڵێن ASCE 7 ئەد نیو لۆد. بەم شێوەی لۆدەکان داخڵاکەی بۆ ئێرسکویک و ویندۆت ئەبێ دەستکاری داتایەکان بکەی بە گوێرەی شوێنی خۆت. ئەمە ئینشاڵە لەوانەیەکی تایبەت تا باسی ئێرسکویک و ویندۆت ئەکەین کە چۆن داتایەکان داخڵاکەین و چۆن خەینە سەر مۆڵتیستۆریەکە. بۆ ویندۆتەکەش بە هەمان شێوە ئێرسکویک و ویندۆت ئینشاڵە باسیان ئەکەین. بەڵێ، ئێستا ئەبینین بۆ دێلۆدەکە ژمارەیەک نووسراوە. ژمارەیەک واتە سێڵفۆیتی گریمان کە ئێمە بیمێکمان داخڵ کرد و سێڵفۆیتەکە خۆی حسابیەکە یاخۆت سلابێک. ئێستا ئەگە ئەمە بیکەینە سەفەڵ، ئەو کاتە سێڵفۆیتەکە حساب ناکە کە ئەمەش ناکرێ، ئەبێ سێڵفۆیتەکە حساب بکرێ. بەڵام ئەگەر بۆ بیمێکی سمپلی سەپۆرت ئەتەوێ لۆدەکەی بیخەیتە سەر و ئەتەوێ ڕیاکشنەکان بدۆزیتەوە، لە جاتەوەی بەدەست بیکەی ئەتێ بە پرۆگرام بیکەی، ئەو کاتە ئەپێ ئەم سێڵفۆیتە بکەیتە سفر، ئەو کاتە ئەتوانین ڕیاکشنەکان بۆ ئەدۆزێتەوە. بەڵێ، ئەمە سێڵفۆیتەکە بوو تەنها بۆ ئەمە یەکدا ئەنێ، ئەمانی تر خۆ داخڵی ئەکەی لایڤ لۆدە سوپەر دێلۆد خۆ داخڵی ئەکەی، بۆیە ناکری ژمارەیەک بەکاربێنین. بەڵێ، ئەمە دیفاینکردنی لۆدەکان بوو، ئۆکێ ئەکەین. شتێکی ترمان هەیە بریتیە لە لۆد کەیسز. ئەم لۆد کەیسز چییە؟ ئەمە پێش ئەوی لۆد کۆمبینیشن بکەی ئەبێ سوپەر دێت لۆد بیخەیتە لای دێت لۆد، چونکە ئەو دوانە وەکو یەک تەعاملی لەگەری کە هەرکیان وەکو دێت لۆدا لە کاتی لۆد کۆمبینیشن، کە ئێستا باسی لۆد کۆمبینیشن ئەکەین، ئەبێ دێت لۆدەکان لە تەنیش یەکتر بن. ئەمە ئەخەینە شوێنی دێت لۆد بەم شێوەیە. ئێستا لایڤ لۆد و ئێرسکویک و ئەمانەمان هەیە، ئۆکێ ئەکەین. بەڵێ، ئەوەی ترمان هەیە لۆد کۆمبینیشن. لۆد کۆمبینیشن چییە؟ لۆد کۆمبینیشن لە ڕێینفۆرس کۆنکریت دیزایندا هەیە، واتە ئەو لۆدەی خۆت فاکتەری شێدەتی زیادی ئەکەی بۆ ئەوەی لە حاڵەتێکی سەیر دابین. ئەم لۆد کۆمبینیشنەکە لۆد کۆمبینیشنە ئەی سی ئای کۆد یاخۆت لە ستیلدا هەر یەکە و بە پێی کۆدی خۆی داوێتی چۆن حسابی بکەین. ئێستا ئەگەر خۆت بتەوێ لۆد کۆمبینیشنێک دروست بکەی بە ئەد نیو کۆمبینیشن، ئەتوانی دروست بکەی. ئەڵێن بۆ نمونە لۆد کۆمبینیشنێک دروست ئەکەین، ئەڵێن دێلۆدەکە با 1.2 بێکە، ئەمە زۆر جار بەکار ئەهێنین، ئەمە خۆی لە ئیتابدا هەیە. بەڵام ئێستا هەروەکو چۆن بزانین دروست ئەکرێن، ئەڵێن لایڤ لۆدیش 1.6، ئەمە زۆر بەکەین 1.2 دێت لۆد پلەس 1.6 لایڤ لۆد، ئەمە زۆر بەکارێنین، ئەتوانین ناوێکیشی بدەیتێ، ئەڵێن دێت لۆد پلەس لایڤ لۆد، ئۆکێ ئەکەین. ئەمە لۆد کۆمبینیشنێک خۆمان دروستمان کرد. بەڵام ئەگەر بتوێ بە شێوەیەکی دروستە هەموو لەگەڵ ئەم لۆد کۆمبینیشنە بکەی، ئی سی ئای کۆد خۆی ئەڵێن ئیسای کۆت ئیتاب خۆی لۆد کۆمبینیشنی بۆ داناویم،
Allein laut kom je schakel at wil ser chibe. Emma gri man allein concrete frame design man ave. Ya khod bo shir wall. Hamuit pe adam. Sa allein bo concrete frame design okay akin. Ama shan akin bo khom an skarib kin ta masha na wakam gorin. Ya khod daskari natija kam kin. Bam icon okay akin. Sa khoy lut combination kan pe davin. Ba sa masha lut combination kam kin. Sa ama chulut combination ka. Modify akin pet alem 1.4 deadlo legal 1.4 super deadlo diot girtu atu ain lera na okay khod bukore alem deadlo plus super deadlo tam shakin na okay man gori lera ka mafsaka bayt sar khoy pet ale load combination ka esa aman لود کمینش که تماشا کن. اما این چیه؟ 1.2 دید لود، 1.2 سوپر دیوش که بود من دید لود گو یک تعاملی لگل اکره و اوی بی خیلی تنیش یکتر لگل 1.6 لایو لود اما لود کمینش یکتره اتوانی نه اوکی بگاره با ای خود بینه استه و لکه انالیسیز مثلا با نمونه اتوه لود کمینش نیکی او لود کمینش نه بکر بینی یو دی سی کن تو یا خود اتوانی نواکی بوری بوی اصان بی الان دید لود پلاسی لایو لود اوکی اکین بوی بین از این او دواتر اما لود کمبینیشنه اتوانی تمشایی که چه لود کمبینیشنه که یک بو فاکتر یکی بوری تو بوی این لود بمشه ویا اتوانی تمشای لود کمبینیشنه که مکی هر وحا لود کمبینیشنی تریش من هی ایسا با نمونه اما با شیر وال اتوانی و همان شیوا دستکاریم که تماشا کن اول و اتا با شیروال اما با کنکریت دیزاینه اتوانی اگر استیل سترکچر تا و اتوانی استیل بکر بینی کمپوزیت و اتا اگر بیمو بیم یکتا بی یا خود سترکچر یکتا بی استیل و کنکریت بیکو بکر حتم اتوانی ام لود کمبینیشنانه بکر بینی بلا امش بریتی بلا لود کمبینیشن ایسا تعریفی لود کامن تاکر لگال لود کیس تو لود کامبینیشن اس امانه بی خی نسر استوری کامن سرتا ابم استوری اته گریمان الین با لایو لود سر سلا بک بیم خو دوت ای خط سر بی مکان و کل مکان ای گازی تو اس امانه لایو لود بی خی نسر سلا بک الین سیلیکت ابی سیلیکت کی سرتا سیلیکت اکین اوبجکت تایپ الان با فلورا کمان با سیلکت که فلورا کمان با سیلکت که ببین فلورا کنی سیلکت کرد چون لو داخل کن اچین اساین شیل لود سواتا لگو سلا بکنه فریم لود سواتا لاین لود امین یونیفورم لود یونیفورم لود اچین اسا یونیفورم لیر اما نوی لایو لود بچن داخل یکین الان با 4 کیلو نیوتن پر متر سکویر بین اما این با اتجاه گراویتی هم یا خود اتوانی با نمونه با مدال مدال لود و اتا پوینت لود اتوانی مثلا لشون اک دابنی با اتجاه دابنی اما لیرا دایرکشن اکی پی الی بسا اوی خوان گراویتی و اتا بشوی ستون بخواره و اما ایتریان چی هم خوبشن اکن اتوانیم add to existing load اسا اگر لود یک تبو لود یک دانا و اتبه لود تریش بخیسر اد بکر دینی الان اسا اگر اتبه لود یک داخل کردو نزاین لود اکت بحالا داخل کردو ام ایکون بکا شونکی دا گور باتا ام لود دخات شونی اویتر اویتر لاده با اویتر یعن دیلیت existing load به همان شوی اویا حتوانی لود اکا بسریتو بله اما هر سه جور او که بوم اپشن کن اد تو اگزیستینگ لود وقتی گفت من اتوانی ام لود بخیت سر لود که اتر وقتا پلاسی دکاتو یعنی اگر دو کیلومتر پیمتر سکویر لسر ام سلابه دنبو اما بکر بینی اکات شش کیلومتر پیمتر سکویر اما ایتریان ریپلیس ها سبات ها عیم که نوا ایسا الان اما داخل که جاری کم apply okay
ئێستا خۆت داخلت کردووە بۆی بزانین کە داخلت کردو یانە سیلەکتی سلابەکە بکە و کلیشی ڕاست بکەم. بڕۆ تەمەشای لۆدەکە بکە، ئەبینی چوار کیلۆمتر پێ سکوێرە داخڵ کردووە. یاخود ئەتوانی پیشانی بدەیت لەسەر ئێرە لە دیسپلی لۆد ئەساین شێل لۆدس هەڵین با لایڤەکەمان نیشان بدە. لێرە نیشانی داوە بەڵام چونکە بە یەک پارچەیە لەم ناوەڕاستە نیشانی داوە، ئەم ناوەڕاستەش دەرناکەوێت چونکە ئۆپنینگمان کردووە، ئەگەر نا ئێستا دەرکەوتووە. بەڵێ بۆم شێوەیە کە وتمان ئەتوانین لۆدەکان نیشان بدەین، ئەچینە سەر لۆد ئەساین دیسپلی لۆد ئەساین شێڵ، لێرەدا هەر لۆدەکەت ئەوێ دەتوانین نیشانی بدەیت. بەڵێ ئێستا دەمانەوێت هەر ئەم سلابە لۆزی تری زیاد بکەین، لۆزی تر بیخەینە سەرواتە بە ئەدەکە بەکاربێنین. بەڵێن ئەم جارە ئەرکەین بە چوار کیلۆمتر پێ مەتر سکوێر. ئێستا ئەدمان کە تەماشا بکەین بزانن چەند لۆدی لەسەرە، سیلەکت دەکەین کلیش ڕاست. ئێستا ئەڵێ چوار بە چواری لەسەرواتە هەشت کیلۆمتر پێ مەتر سکوێری لەسەرە. بەڵێ بەم شێوەیە یاخود دەتوانین ئەم جارەیان بڵێین چوار، بەڵام ریپلیسکەین واتە ئەوەی تر لادەبا ساڵێن چوار. ئۆکەی ببین تەنها چوار ماوە، ئەوەی تر هەردووکیانی ڕەش کردەوە کە ریپلیسە واتە شوێنی ئەوەی تر دەگرێتەوە. بەڵێ ئەمە چۆن ئەتوانی لۆت بیخەیتە سەر سلاب، یاخود ئەتوانین سوپەر دێت لۆت بیخەیتە سەر سلاب، هەڵێن با دوو کیلۆمتر پێ مەتر سکوێر بێم. ئۆکەی ئەکەین ئێستا ئەگەر سیلێکت کەیت دەمەشای سلابەکە بکەین ئەڵێ لایڤ لۆدەکە چوار کیلۆمترە، سوپەر دێت لۆدەکەش دوو کیلۆمترین لەسەرە. ئەمە شێڵ لۆدس بوو. ئەم جاریان ئەمانەوێ بیخەینە سەر بیمەکان، ئەڵێن گریمان بیمە خارجیەکان لۆدی ئەخەینە سەر سیلێکتی ئەکەی. ئەمە سیلەکتمان کرد، ئێستا ئەمانەوێت لاینۆت بخەینە سەر ئەم بیمانەی دەرەوە. هەچینە ئاساین فرەیم لۆتمان هەیە دیستریبیوتد. بەڵێ لێرە ئەڵێن با گریمان سوپەر دێت لۆت بی، گریمان پارچیش نۆڵێکمان هەیە دەرەوە. لۆدەکەی چەندە خۆت داخڵی ئەکەی؟ ئەڵێن با دوو کیلۆمەتر پێ مەتر بێت. ئەمەیان چیە؟ ئەڵێت دیسانسەکە ئایاتەوە لۆدەکان لە هەموو شوێنەکەم وەکو یەک بێ ئەتوانی بیان گۆڕیت. بەم شێوەیە ئەتەوەی گریمە لە دیسانسی سەفەر تاکو یەک مەتر لۆدەکەت مەسەڵەن جیاواز بێت لەوەی کە لە دیسانسی دوو هەتا سێ دیسانسەکە خۆ داخلیەکەی لۆدەکەش داخڵەکەی ڕێک خۆی بە شێوەیەکی یونیفۆرم بەڵام بە بڕی جیاواز بۆ دائێنێ. ئەمەیان فەرقی نییە بۆ شێوە بۆی دائێنی. بەڵێ ئێستا وتمان دوو کیلۆمەتر لۆ تایپەکەمان بریتێ لە فۆرس، ئەتوانی مۆمێنتی داخڵ بکەین بە هەمان شێوەی ئەوەی تر ئەد تو ئێگزیستینگ لۆد یاخود ریپلەیسمان هەیە یاخود دیلێتمان هەیە. ئێستا ئۆکەی ئەکەین تەماشا ئەکەین دوو کیلۆمەتر لە هەموو شوێنەکاندانەوە. ئێستا ئەگەر لێرە سێ دیسپلەی ئۆپشن لەسەر فرەیمەکەم لۆدەکە نیشان بدەین، بەڵێ ئێستا توانین لێرە نیشانی بدەین لە دیسپلی لۆد ئەساینس فرەیم لۆد. ئەم جارە ئەڵێن سوپەر دێت لۆد بووم بەم شێوەیە بۆت نیشان ئەدە. بەڵێ ئەمە بریتی بوو لە تاریفکردنی لۆدەکان لەگەڵ
چون بیان خینه سر ملتی ستوریا کم بله اسا اگر بتوه پوین لود داخل بکن پوین لود و همان شیوا اتوه لشونه سیلکت که گریمان امسلا بیمه سیلکت کن پوین لود یکی بخینه سر اچینه اساین لفریم لودش اچینه سر پوین لود همه هم پوین لوده حالا این سوپر دید لود دیستانس که اتوه لشو دست ببکر حالا این هلا هر شونه اتوانی داخلی بکی حالا این بالا 4 متر خوی چند متر هم 8 متر بیمه کمان حالا این بالا 4 متر لود یک من بود داخل بکا با دکیر نیوتن سوپر دید لوده بالا الین بالا 6 متر دید لود یک من با سوپر دید لود یک من با دابنه پوین لود الین 12 کلو نیوتن بله ام دوانه دابنه این بستم اپلای اکین اوکی اکین سه امانه پیشن من بده بزنم دروز بو یعنی نه اتوانین کلیک لسر بکین بیمکه بکین سیلیکت کین کلیش راز بکین تماشای لوده کام کن تماشا اکن دلت پوینت فورس یک دانا و ده کیلومتر لچوار متر لگل پوینت فورس یکی تر به دوازده کیلومتر لشش متر اتوانی نشانشی نشان بده اچین اصر دسپلی لود اساینز فریم انکلود جوینت لودس اما داخل اکن بالا ابینین بوش یوی که خومن ویستمن درستی کردوه اما این لچوار مترکه ده کیلونیت من دانه بو اما ایتریان دوانزه هم لشش مترکه من دانه بو بله اما داخل کردنی پوین لود و فریم لود لگل شی لود من داخل کرد اوی که ماو بریتی ل وین لود لگل ارتکویک اما انشاءالله لوانی ده هاتو بسیم دوانه اکیم چون داتا یکن داخل بکیم توانی ده تو بخوای گرد تا دست بیرین تو